سڵاوتان لێبێ بەڕێزان هەموومان کاتێ لە جادەکانەوە تێپەڕە بین کۆمەڵە کەسە بینین ئیتر بە ماتۆرسکیلێک یاخود بە ئۆتۆمبیلێکی پیکابەوە وەستاوە و خەریکە ڕستێک ئەفرۆشێ ئەگەر دیقەتیان بدەین بە تایبەتی لە ئێستا کە وەرزی هاوینە گەرمایەکی تاقەت پڕوکێنە بەڵام ئەوان هاتوون لەسەر جادەکان بە بەر ئەو گەرمایەوە خەریکی پەیداکردنی نانی حەڵاڵن بەراودێک بکەن لە نێوان ئەمە لەگەڵ ئەو کەسانەی کە لە سێبەرێکا دانیشتوون بن دیوارن و پارەیەکی بەلاش دێتە گیرفانیانەوە ئایا ئەم دوو ئیشە هەردووکیان وەکو یەک وایە؟ ئەم پرسیارە جێڵم بۆ خۆتان و ئەچم قسە لەگەڵ ئەو کەسانە ئەکەم کە خەریکی ئەو ئیشە حەڵاڵەن با بزانین تا چەند ناڕەحەتە بن بە تایبەتی لەم گەرمایە کە گەرمایەکی تاقەت پڕوکێنی هاوینە و ئایا بابزانم سەعات چەند هەڵسن دێن بۆ ئیش و سەعات چەندیش ئەڕۆنەوە بزانم بەرهەمەکانیشیان چین لەگەڵ مابن من لەگەڵ بەشێک لەوان قسە کەم ئێوەش بینەری وەڵامەکانیان بن فەرموو. لە سەعات چەنەوە دێی بۆ ئیش؟ وەڵا لە سەعات هەشتەوە. بەڵێ. چی و چی دەیە بەرهەمەکان؟ وەڵای تەماتەمەیە کوولەکەیە باینجانە خەیارە ترۆزییە کاڵەکە قوربانت بم. تا سەعات چەند لێرەی؟ وەڵا تا سەعات چوار ئێوارێ بەڵێ. ئەم گەرمایەی ئێستا بۆم باس کە تا چەند ناڕەحەتتان ئەکا؟ وەڵای ناڕەحەتیەکەی زۆرە. ئارە وەڵا. ئارە وەڵا. خەڵکێکمان هەیە بە دوای پارەو حەڵاڵ ئەگرێ وەکو جەنابۆ مەبەر ئەو خۆرەوەیە و خەریکە و ماندووە بێ و شەکەتە خەڵکێکیش هەیە گوێ ناداتێ حەڵاڵ و حەرام هەرچی بێ پەیاکا ئەمە چەنە جیاوازی هەیە؟ کورە چۆن جیاوازیە سێ شتێک بەڕاستی جوان بێ حەڵاڵە بەس ئەگەر ئێستا شتی لێیە لە عەلوەکەی شتی خراپی لێیە ئەی هێنن هەڕاجێکن ئەو گوناحە ئەو جۆرە شتانە شتی خراپیش نایەن نا وەڵا کوام شتی جوان نەبێ نایهێنی بۆچی حەز یانی ئەم شتە وەڵای لەبەرەوەی حەڵاڵ بێ کەساباتێکی بە ئارەقی ناوچاوە حەڵاڵ بێ لەبەرەوەی من ماڵ و مناڵم هەیە ئەبێ کەساباتێک بێ حەڵاڵ بێ پاروویەک بدەیتە منداڵەکانە حەڵاڵ بەڵێ بەڵێ زۆر باشە خەڵکێکمان هەیە ئیستا ئەم سێبەرە جەنابت بۆ خۆتت کردووە خەڵکێکیش هەیە لە سێبەری دیوارێکە پێیان ئەڵێن بن دیوار پارەیەکی بەلاش ئەچێت ئەمە لەگەڵ ئەمەی تۆ فەرقی نییە ئەمەی ئەو حەڵاڵە یانی بە حەڵاڵی ئەزانی ئایا حەڵاڵە؟ وەڵای ئەو بۆ خۆیان ئەیزانن مامۆستا. تۆ نایزانی؟ نا بەخوا ئەوە ئیشی خۆیانە بۆ خۆیان ئەیزانن. باشە باسی ئەوم بۆ بکە ئەم گەرمایە تا چەند یانی ناڕەحەتتان ئەکا تا چەند کێشەتان بۆ دروست ئەکا؟ وەڵای ناڕەحەتە لەبەر ئێستا شتێک تازە نەبێ شتەکان خەسارە بن ئەکەوێتە زەرەدەوە بەڵێ گەرماکەی زۆرە جا منیش هاتوومم کەبرەم دروست کردووە لەبەرئەوەی شتەکانم خەسار نەبێ. باشە ئەو گەرمایە وەکو وتت ئەگەر خۆرەکە لێی بدا ڕەنگە زووتر نینەکە خراپ بێت. بەڵێ بەڵێ. یانی ئەگەر شتێک بمێنێتەوە چی لێ ئەکەی؟ وەڵایی شتێ بمێنێت دەبێ فڕێی دەی کە زانیت کۆن بووە بێ فڕێی دەی لەبەرئەوەی هاوڵاتی پێی تووشی نەخۆشی ئەبێ ئەبێ شتێک تازە بێ لەبەر ئێستا شتەکانمان حەمووی بە دەرەم بە دەرمان بەرهەم دێ. کە بە دەرمانیش بەرهەم هات ئەبێ ئێمە کارێ بکەین نەچێتە بەر خۆرەکە ئینیکا تووشی ڤایرۆسیکا. دەستی خۆش بێ کە نانی حەڵاڵ پەیا کەی بەس بۆم باس کە ئێواران کە ئەچیتەوە تا چەند ئاسوودەی تا چەند مورتاحی. وەڵا بەڕاستی کە چوومە ماڵێ کەساباتێکی حەڵاڵم بۆ کرد پارێ نانی حەڵاڵ خۆم بای حەموو دنیا بۆ من پێت خۆشە؟ ئارە وەڵا. ئەی ئاسوودەی یانی؟ ئارە وەڵا زۆر ئاسوودەم بەس کە حەڵاڵ نەبێ بەڕاستی. باش نیە. ئەگەر ماڵ پارەی حەڵاڵی بۆ نەڕواتەوە بەرەکەتیشی نیە. وەڵا وایە وەڵا وایە. دەی لاشە ساغ بێ دەست خۆشیت لێ ئەکەم نمونەت زۆر بێ کە پارووی دەستی خۆت ئەخۆی ماندووبوونی خۆت ناسەکەم بە قوربانم. کاڵەکەی جەنابتە؟ بەڵێ لە خزمەتتان. کاڵێکی کوێ و کیلۆی وەڵا ئەم چەند؟ کاڵەکە برا بەڕێزەکەم ئی دەشتی مەرگەیە دەشتی مەرگە من بڵێن بن گردە و قەرەتەپەیە و مەمەنداوایە و ئیتر لە هەنجیرەوە هەتا ئەچێتە دەربەندی ڕانیە ئیتر ئەوە. باشە کیلۆی بە چەنە؟ وەڵاهی لێ بە پیکابە. ئیتر پیکابێک ئەکڕی بۆ نمونە پشتە دەبڵێک ئەکڕی بە 250 هەزار بە 270 هەزار زیاتر کەمتر ئیتر ئەوە سعرەکە. باشە بەیانیان سەعات چەند دەرەچی کە دێی بۆ ئیش؟ وەڵاهی پشت بە خوای گەورە بەیانیان سەعات چوار و نیو هەڵەستم بەڵێ ئیتر نوێژەکەین و ئیتر بەڕێکەین ئیتر پشت بە خوای. تا سەعات چەند لێرەی؟ وەڵایی تا ئیتر تا دە و یانزەی شەو لێرەین. دە و یانزەی شەو. بەڵێ. ئەو کاتە ڕۆژی تۆ یەکسەر ئەبێ بخەوی چونکە ئیتر پێویستی بە ئیسراحەتە. وەڵا بە تاشی دەم دیسانەوە دووبارە ئەبێتەوە شتەکە. های چۆن ئەرە وەڵا. باشە بۆ ژەمی نیوەڕۆ و ئێوارەیش هەر لە دەرەوە نان ئەخۆی یان ئەچیتەوە ماڵ؟ وەڵاهی ڕاستەکەی کوڕەی کەم لەگەڵە ئیشم لا ئەکات ئیتر ئەو جا تۆزێکی ئەو یەت ئیتر من ئەڕۆم و ئیسراحەت ئەکەم. دەی لاشەو ساغ بی. قوربانت. گەرمای تاقەت پڕوکێنی هاوین ئێستا هاتووە تا چەند ناڕەحەتتانەکە بینم ئارەقیشت کردووە وەڵا خۆش بە تاکید هەمووی ئەوە هەموو کەس پێی عازەبێ بەم ئارەق و گەرمایە ئیتر ڕاستیەکەی گەرماکەی عەجیبە یانی ماشەڵا کاتی هێنیشە کاتی ترێ و هەنجیرە ئیتر هەر حەقی خۆشیەتی ئەم گەرمایە ئەرە وەڵا بە تاکید. باش ئەی سێبەرە شتێک ناکەی بۆ خۆت بۆی تۆزێک بەرەوەڵا چەترەکەیم بەرەوەڵا عەلەیکم سەلام. زۆر باشە جوابی ئەو مشتەریە بدەوە تاوەکو بزانین. کاڵەک وەڵا بە هەزار. وەڵای دەشتی مەرگێ برای. سلام علیکم کاکە باشی؟ باشی دیارەکەم هاتوو کاڵەک بکڕی؟ بەڵێ وەڵی گیان. باشە جەنابت چی ئەڵێی لەسەر ئەو کا ئەم کەسانی کە بە بەرگ ئەو گەرمایەوە خەریکی پەیاکردنی ئیشی حەڵاڵن چ پەیامک دەی؟ وەڵا ئیشێکی باشە بەڕاستی یانی خوا ڕزقیان بات کارێکی باشە یانی بخۆیان کار و کەسابەت دەکەن لەسەر ئەو جادانە کێشە نییە هیچ. باشە زوو زوو کێشەیان بۆ دروست ئەکەن بە تایبەتی لایەنی شارەوانی. وەڵا ئێمە خۆ یەک شارەوانییە ئەمە لەبەرەوەی کۆمەڵێک دوکانی لێیە بە کرێیەکی زۆر بڵێین لە بازاری کانی سپیکە و بڵێین هەواری شاریش ئیتر هەیە دو ملیۆن ئەیە کەمتر ئەمەیان تۆزە بۆ دوکاندارەکان ناخۆشە. باشە بەڵام خۆ ئەکرێت شوێنیان بۆ دابین کرێت دەیان و سەدان شوێن هەیە هەم ئەمان کێشەکەیان حەلەبێ و هەم خەریکی ئیشەکەی خۆشیان بن. وەڵا ئەکرێت جادەکان بۆ نمونە بە کرێی بن بە پارەیەک هەریەکەو شوێنی خۆی هەبێ هەم ڕۆژێ لە شوێنێکی سابتا بێ باشترە. باشە جەنابت لەسەر پەیاکردنی ئیشی حەڵاڵ لەم سەردەمە چی ئەڵێی؟ ئیستا ئەم کاکانە ئەڵێ لە بەیانی زووە چوار چوار و نیو دێ بۆ ئیش بەرەو خۆرەوەیە بۆ پەیاکردنی نانی حەڵاڵ خەڵکێکیشمان هەیە گوێ ناداتێ هەرچیە بێ حەرام بێ حەڵاڵ بێ کێشەی نییە ئەم دوو دوو ڕزقە چەندێک جیاوازی هەیە؟ بەڕاستی باشترین شت کە لە ژیانە کردبێتی ئینسان ئەوەیە کە کار بکات ینی کارێکی حەڵال بە تایبەتی ئیتر ئەم کارەیە مارێکن تا ڕادەیەکی زۆر کارێکی باشە لایەن خراپەکەی ئەوەیە بۆ نمونە لەوانەیە کاریگەری لەسەر ئەو دوکانانە هەبێ کە دوکانی تایبەتی خۆیانەیە لە بازارەکانە بۆ نمونە لە هەواری شار لە کانی سپیکەیە ئیتر ئەوە کاریگەرە خراپەکەیەتی ئەگەر نا هەتا بڵێ کارێکی باش من دایم لێرە شتیشیان لێ ئەکڕم و دەستەکانیان جوانە ئا بەراوێتی کاڵاکی بەرگەش یعنی بەدوایە گەڕام ئێستاکانە کە من بینی یەکسەر هاتم بەزی کاکە جەنابت لەسەر ئەوە چی ئەڵێ ئێستا لەم سەردەمە پەیاکردنی نانی حەڵاڵ تۆزێ قورس بووە خەڵکەکەی گوێ دێن گوێ ناداتێ بن دیوارە پارەیەکی بەلاش دێتە ماڵێ و بە حەڵاڵیشی ئەزانێ. وەڵای برای بەڕێزەکەم ئەو کەیتە سەر ئینسانەکە خۆی ئیتر تۆ بۆ ئەم دنیا بۆ ئەو دنیا ئیتر بۆ مەعیشەتی ماڵ و مناڵ هەتا بۆت بکرێت ئەوەی کە پایەکەی حەڵاڵ بێت. باش تا چەند ئاسوودەی کاتێ ئێواران ئەچیتەوە؟ وەڵا زۆر زۆر ئاسوودەم لەبەر سوپاس بۆ خوای گەورە کە بە ڕەنجی شانی خۆم ئەم کەسابەتە ئەکەم و ئەوەی کە دەستم کەوێ هەزار دینار بێ هەر چەنێک بێ بە حەڵاڵی ئەزانم پشت بە خوای گەورە پێی مورتاحم. دەی خوای گەورە بەرەکەت بڕژێنەوە سەر هەم ئیشەکەتا هەم ماڵ و منداڵ. حاجی سلام علیکم. علیکم السلام کاکە بەخێر سەر بۆم باس کە بزانم لە سەعات چەنەوە دێی بۆ ئێرە ئەم خۆر و هەتاوە تا چەند ناڕەحەتانەکە؟ تەماتە بەس چۆن بە ئاسارە ڕا. پێنج دەقە یارمەتیمان ئەدەی؟ تۆ سەیری تەماتەکە بکە. سلام علیکم. علیکم السلام. باشی لە سەعات چەنەوە دێی بۆ ئێرە بۆ؟ لە سەعات پێنج هەڵەسم چوار هەڵەسم شەش هەڵەسم حەوت هەڵەسم ئەچم بۆ ئالوە سێ سەعاتم پێ ئەچێ هەتا ڕزقەکە ئەکڕم ئەیکڕم ئێنم بەسەر ئەم جادەی فرۆشم. بە دوای شتی باش ئەگەڕێی؟ تەبعەن بەڵێ. ئەمە تەماتەکەی خۆتان سەیری. زۆر باشە ئەم خۆر و هەتاوەی ئێستا تا چەند ناڕەحەتانە؟ وەڵا زۆر ناڕەحەت زۆر گەرمە. بەڵام لە پاڵ ئەوە هینەکەت حەڵاڵە یانی ئەو تام و چێژەی لە خوا بەزیادە خراپ نییە. کاسپی حەڵاڵ ئەگەر بەڕاستی کاسپەکە حەڵاڵ بێ تام و لەزەتی زیاترە ئیشەکە با ناڕەحەتی. بە تاکید وایە. باشە تۆ لەسەر کاسپی حەڵاڵ لەم لەم سەردەمەی ئێستا چی ئەڵێی؟ وەڵا ئیتر هەرێکە و شێوازێک کاسپی حەڵاڵ زۆر کەم بووە. ئێستا ئەمەی کە منیش بە حەڵاڵ ئەزانم زۆر حەڵاڵ نییە کاکە خراپی دیا شکاوی دیا تۆ ئەڵێ کاکە ئێستا گومانیشت هەیە ئێستا هەر هەر هەیە ئەرە وەڵا بە تاکید وایە بەڵام بەڵام تۆ نێتەکەت پاکە چونکە تۆ شتی باش تێنا لە خوا بەسیارە خراپ نییە من ئەگەڕێم سەدی ناگرانتر ڕزقەکە ئەکڕم بەس ئەوەی تۆزێ باشتر بێت بەس کاسپی حەڵاڵ لەم سەردەمە وەکو تر قورس بووە یانی هەندێک کەس بە ئاسانی بۆی پەیا ناکەن. زۆر قورسە کاسپی حەڵاڵ زۆر قورسە باشە هەندێک کەسمان هەیە ئێستا تۆم سێبەرە کردو بۆ خۆت بەڵام هەندێک کەسمان هەیە بندیوارە لە سێبەرێکا دانیشێ و پارەیەکی بەلاش وەرەگرێ ئەم دوانە فەرقیان زۆر زۆر هەر وەڵا فەرقی زۆر بەڵام لەوە چێ بە حەڵاڵیش بزانەوانە بۆ خۆیان وەڵا ئیتر هەر کەسە و ویژدانی خۆی و زەمیری خۆی و ئاوایە تۆ چی ئەڵێ یانی پێت وایە ئەوە حەڵاڵە؟ نازانم نەوەڵا تۆ دانیشی پارە وەگری نە ئەبێ حەڵاڵ بێت من لە تۆ پرسم حەڵاڵە تۆ دانیشی و پارە وەگری من لە بەرەمە تاوای هەموو لەشم بێ بە ئارەق من لە ساعت شەشی بەیانیەوە ئێمە سەرم جادە دەچم بۆ ئالوە خوانە بڕە 20 یا 25 هەزارم دەستەکەی ئەو دانیشێ بەقە منی دەستکەی حەڵاڵە ڕەنگە زیاتریشی دەستکەوێت ڕەنگە زیاتریشی دەستکەوێت وا وەکو تۆ وتی لە چوار و پێنجی بەیانی هەڵەسی تا ئێوارە 20 25 هەزار 20 هەزار 25 هەزار ئەم سنوقە تەماتە کەمە کڕیمە 400 نارم پێوە 400 بە 500 ئەیەم بە 500 لە سنوقەکە هەزاری ناخێرەکە ئەگە شکاویشی لێ فڕێم ئەوێتە 500 750 ئاوا خوای گەورە ڕزق بدا ان شاء الله قوربان بێ خوا بەرەکەتدار بێ ئەو پارەیە لە کاکە وەرگرە سلام علیک چۆنی باشی خوا بەخێر بێ تۆ لەسەر کاسپی حەڵاڵ ئەڵێی چی لەم سەردەمەی خۆم سەر حەڵاڵ کوا ماوە نەماوە کوا ماوە بە قوربانی خواکە هەر لە حەد نازانم وەڵا باسی بچۆ بکە ئێستا ئێستا خەڵکێکمان هەیە وەکو ئەو کاکەیە ئەمانەی لەسەر جادەکان ئەوەستن بە بەرەو خۆرەوە وەستن هەتا ئێوارە هەندێکیشان شەویش ئەمێننەوە بۆ پەیاکردنی پاروێکی حەڵاڵ لە پاڵ ئەمەشدا خەڵکێکمان هەیە پارەی بەلاش وەرەگرێ بە حەڵاڵیش ئەزانێ. بن دیوار والله اخذ حەڵاڵەکەی لە کوێ کاکە وتم من ساخ تەکسی برای ئازیزم لیتری بەنزینی نۆرماڵ کە خۆرەوە سوڕێتەوە نایە زۆر بێکەڵکە دیلکۆ لێ ئەیە من لیتری یەکەم بە 150 دینار ئەی نەقەرێ بە 2000 3000 بگەێنم وەکووە پارە بگۆڕمەوە ئەی بە قوربانم ئەگەر زیادیشی لێ سەنم وەڵای کاسپەکەم حەرامە معنی حەڵالی و کاسپێ لە کوایە وەڵا هیچ حەڵالێکی تیا نییە. باشە بەڵام ئێستا جەنابت سایەق تەکسیت مەجبوریشم لێ وەرگرم جەنابیشت هەر ئەسوڕێیتەوە پارەی بەنزینەکەم بۆ دەرنایەنێتەوە. جەنابیشت هەر ئەسوڕێیتەوە بۆ خۆری بە ڕۆژە ئەم کاسپیانەی ئەم ئەم بندیوارانەی کە ئێستا موچەی خۆیان بە حەڵاڵ ئەزانن ئایا بەڕاستی مافی خەڵکی دیکە نەیخۆن؟ بەرەوەڵا بە تاکید بەرەوەڵا بە تاکید حەرام هەر حەرامە لە هەر شوێنێک بێت. بەس ئەڵێن حەرام بەرەکەتی نییە. نەوەڵا هیچ دڵنیاییەوە. زۆر نمونەمان بینی و لەبەرئەوەی کاسپەکەی حەڵاڵن بۆ دوایی شتی دیکەی بەس. ماڵەوە دانیشتوە مانگی ملیۆنێ معاشەکەیەتی حەڵاڵی ئەمە لە کوێیە کاکی من؟ کامی حەڵاڵە کوێ حەڵاڵە؟ عوزر و بیانوش بە خۆیان بێنن. ڕاستی کە لێشی پرسی وەڵا کاکی خۆی وام کردووە چی کردووە کاکی من ئاخر چیت کردووە بۆ بە ئێمە فرۆشیتەوە وەڵی حەرامە حەڵاڵیەوە لە کوێە پێم بڵێ بەداخەوە تۆ چیت هەیە بۆ ئەو کەسانی کە ماندوو ئەبن کاسپی حەڵاڵە وەڵی پێشینی وتویانە دەستی ماندوو لە سەسکی تێر وەڵڵاهی دەسێک هیلاک نەبێ پارەکە حەرامە وەڵڵاهی شان و باڵێک ڕەنج نەبینێ گەنج نابینێت دڵنیابن. لەوەتەی مرۆڤ هاتۆتە سەر زەوی ئەبێ هیلاک بێ ئینجا بەڕاستی هەر ڕزقەکەی بۆ دێ. بەڕاستی وایە جوتیارێک بە شان و باڵی خۆی خەریکی ئەو ڕزقە نەبێت هیلاک نەبێ حەڵاڵیەکەی لە کوێیە؟ ئیستا جەنابت هاتی تەماتەت کڕی و لەو کاکەیە ئەڵێ لە چوار و پێنجی بەیانیەوە دەرەچم ئێوارە ئەڕۆم. ئەرە وەڵا بە دڵنیاییەوە وەڵا من زۆر ڕۆژ خۆمی بینم لێرە ئەرە وەڵا لەشی ساغ بێت جا بەس نییە کاسپی حەڵاڵی پێکرێ ئەبێ شوکری خوا بکا کە لەشی ساغ و کاسپی حەڵاڵە بکات. هێشتا ئەترسێ ئەڵێ ئەترسم هەندێکی تیا شکاوێ و دوای ینی کەچی خەڵکێک هەیە بە ملیۆن و دوو ملیۆن وەرەگرێ ناترسێ کێشەی نییە. نا وەڵا تازە هین بووە کا خاڵەوە لە دەست دەرچووە وەڵا عالم ئەوە لای خوا سزا پاداشت و ئەجرەکە و هینەکە یان لای خوای گەورەیەوە دەی خوای گەورە سی هەم تۆ هەم کاکەش بدا سەلامەت بە دوای پارە حەڵاڵەکەی. برا سلام علیک. علیک سلام برا گیان سپاسەکەم ڕێزەیە. ئەوە بینیم ئەو ئاوەیە ئارەقە پێت. ئارەقە ئارەقە. هی ئەو خۆرەکەیە. هی خۆرەکەی و گەرماکەیە. باشە تا چەند ناڕەحەت دەبن بەدەست ئەو تینی گەرمایە؟ ناڕەحەتە بی چۆن ناڕەحەت نابی ئەمە ئیشمان سەر ئەم جادە و شتەیە چۆن ناڕەحەت نابی ناڕەحەتیەکی زۆر ئەبینی لەبەر ئەم گەرمایە و بەیانی زوو سەعات پێنج سەد چۆ بۆ عەلۆ ڕزقەکە و بکڕە وەرە سەر جادە تا ئێوارە بە دیاریەوە بۆسە و بیفرۆشە. لە سەعات پێنجی بەیانی هەڵدەستی؟ پێنجی بەیانی عادەتەن لەم کاتە کە وەرزی شووتی خۆمانە بێ زوو بچی زوو نەچیت فریای ناگەویت و شووتی و نامێنێ. ئیشەکەیش دانیشتن نییە بە تەنها دابنیشی ئەوێ باری بکەی. باری کەی داینێی مشتەرییەت هەڵسی بە دەمیەوە هەڵسوڕێ بە دەمیەوانێ دیکۆری بۆ دانی تۆ خەریکیش ڕزقەکە و بی بە بەردەوامی. قسەیەک هەیە لای خۆمان ئەڵێن دەستی ماندوو لەسەر سکی تێرە ئێوەش ئەبینم بەڕاستی ماندوون ئیشەڵا سکیشتان تێرە وەڵایی تێرە بێ خوا نەیبڕێت ئەبێ شکر حەمد و سەنای خوا بکەین بۆیان. باشە جەنابت چی ئەڵێی لەسەر کاسپی حەڵاڵ لەم لەم سەردەمەی خۆمان؟ کاسپی حەڵاڵ چییە؟ بووینە بە دوو چین، چینێکیان بۆ خۆی لە ماڵ دانیشتووە معاشەکەی بۆ چێتە ژوورەوانێ بە ئیسراحەت ئەیخوات و چینێکیش ئێستا ئەم جادەیە ڕاکە ڕاکیەتی هیلاکە بە دەست ژیانەوانێ نازانێ چی بکا قورس بووە بە تەواوی قورس بووە. باشە ئێستا جەنابت دەبینم لێرە سێبەرێکت کردووە بۆ خۆت خەڵکێکیش هەیە لە سێبەرەوە پارەیەکی دێتە باڵی ئایا بەڕاستی ئەم دوانە فەرقیان زۆر نییە ئەم دوو سێبەرە فەرقی زۆر نییە؟ فەرقێکی زۆر زۆری هەیە نەک فەرقێکی وەک وایە ئەو لە ژێر دارێکی سێبەرێکی بەردارا بێت و ئێمەش بە خۆمان لە ژێر دار سنۆبەرێکا بین کە هیچ بەرێکی نییە. بەڵام بەڵام یەک جیاوازی هەیە هەمیشە کاسپی حەڵاڵ تام و لەزەتی زیاتر. تام و لەزەتی زیاترە مورتاحتری شەو بە ئیسراحەت ئەخەوی. ئێستا جەنابت ئێواران کە ئیشەکە تەواو بوو لاشە ساغ بێ ئەچیتەوە تا چەند ئاسوودەی؟ ئاسوودەی کاکە چوو یەکەم ئەڕۆیتەوە ماڵەوانێ و پارەی کە پێتە ئەی بۆ شتانەی کەی بە ماڵەوانێ بە حەڵاڵی دەرخواردیانێ بە حرامی دەرخواردیان نای ئاسوودەی زۆر ئاسوودەی. ئەزانی لەم لەم دنیایە خەڵکێکی زۆر هەیە بەدوای ئەو ئاسوودەیا ئەگەڕێ؟ بەدوای ئەگەڕێ بەس بەدەست خۆیەتی خۆی ئەتوانێ ئەو ئاسوودەیە بۆ خۆی دابین کا بەس هەنێک هەیە حەزی لەو ئاسوودەییە نییە. هەندێک کەس نایەوێت ئەیەوێت بە ئاسانی دەستی کەوێت بەڕاستی و ئاسوودەیش ئاسان دەست ناکەوێت. نا وەڵا دەست ناکەوێت ئەبێ هیلاک بێ ئەبێ ئاوا ئارەق بڕژیت. لاشەت ساغ بێ. سپاست ئەکەم. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ من دەستی ئەو کەسانە ماچەکەم کە کاسبی حەڵاڵ ئەکەن کە ئیشی خۆیان ئەکەن ئەمە ئێمە چین تا ئەو پێغەمبەرە گەورەیە ئەوەمان پێ بڵێ بەڵام ئەمە دیارە کاسپێکی حەڵاڵە دەستان خۆش بێ لاشتان ساغ بێ ڕێزێ زۆر سپاس. من و هەموو ئەو کەسانەی بینەرم دڵنیام دوعای خێرتان بوو. ڕێزێ سپاس دەکەم زۆر سپاس دەکەم. لە سەعات چەنەوە دێی بۆ ئێرە بۆ ئیش کردن؟ وەڵا لە سەعات چواری بەیانیەوە. چواری بەیانی؟ بەڵێ بەڵێ. سەوەڵەکان پێشتر شەوی ڕۆژی پێشتر ئەیکڕی یان هەر ئەو کاتە؟ شەو بۆمان داگرێ مەعمەل ئێمە بەیانیان دێنەی فرۆشین. تا سەعات چەند لێرە ئیشەکەن؟ تا بانگی ئێوارە سەعات حەوت حەوت و 20 دەقە. باشە ئەم چەند ڕۆژە پلەی گەرمی زۆر زۆر بەرزە و وەرزی هاوینیش ئیترەوە لە ناویین تا چەند ناڕەحەتانەکە ئەم ئەم گەرمە؟ وەڵای جا بۆ ئێمە گەرمە ڕاستیەکەی ئێمە لەسەر ئەم جادەین سێبەر و شتی باشمان نییە هەرۆڵا. ئەمە جگە لەوەی ئیشەکەی تۆ کوانی تریش نییە سەهۆڵە گەرماکەت هەر زەرەرت لێدا. وەڵا زەرەرمان لێیە بەس ئێمەش تا گەرم بێ بازاڕمان باشترە. گەرم بێ بازاڕتان باشترە. ئەرەوەڵا. زۆر باشە جەنابت هاتووی لێرە ئیشەکەی دەستی خۆش بێ کاسپێکی حەڵاڵە ئیشی حەڵاڵ تا چەند تام و لەزەتی هەیە؟ وەڵا زۆر تۆ گەر ئیشیشەکەی خۆش ماندووشەبی ئەگە حەڵاڵ بێ خۆشترە. ئێواران کە ئەچیتەوە مورتاح؟ مورتاحی ئەرەوەڵا. باشە لەم سەردەمەی خۆمانا کاسپی حەڵاڵ تا ڕادەیەک قورس بووە زۆر شت حەرامی تێکەوتووە چی ئەڵێی لەسەر ئەمە؟ وەڵا ئینجا ئینسان ئەگەر ئیشیش کا بە حەڵاڵی بیکا باشە هەرچەنێ بێ کەمیش بێ حەڵاڵ بێ چونکە مورتاحی لەسەری. جگە لەوەی بەرەکەتیشی هەیە. بەرەکەتیشی هەیە ئەگەر حەڵاڵ بێ. باشە ئێواران کە ئەچیتەوە ئاسوودەی لە ماڵ؟ بەڵێ چونکە بە حەڵاڵی ئیشەکەین ئاسوودەین. زۆر باشە ئێستا جەنابت لێرە سێبەرێکت کردووە بۆ خۆت خەریکی ئەم ئیشە حەڵاڵەی خەڵکێکیشمان هەیە هەر لە سێبەرا دانیشتووە و پارەیەکی بەلاش ئەچێتە ماڵەوە بۆی ئەم دوانە ئەم ئەم بندیوارە و ئەم سێبەرەی تۆ فەرقی زۆر نییە؟ فەرقی زۆرە وەڵا ئێمە بە ڕەنجی شانی خۆمانە یانی مورتاحین بەوە بەس تۆ ئەگە بە ڕەنجی شانی خۆت نەبێت بڕوا ناکەم مورتاح بی لەسەری نابی ئەگەر بزانی بە ڕەنجی شانی خۆت پارە پەیا ناکەی. ئەڵێن ئەوانەی کە کاسپەکەیان حەڵاڵ نەبێ ئەیدەن بە شتی دیکە ئەیدەن بە نەخۆشی ئەیدەن بە بەڵا موسیبەت دێتە ڕێیان یانی کێشەیان زۆر بۆ دروست ئەبێ جگە لەوەی ئاسوودەش نین. بەڵێ بەڵێ وایە وەڵا. نموونەی وات بینیوە خۆت لە ژیانت؟ وەڵا بینیومە بەڵێ وایە. تا چەند هەوڵەدەی ئیشەکەت بپارێزی لەوەی حەرامی تێ نەکەوێ؟ وەڵا ئیتر بەو پەڕی تواناوە هەوڵەین کە حەرامی تێ نەکەوێ. حەرامی تێ نەکەوێ. هەروەڵا. ئەی لاشە ساغ بێ یاخوا. سپاست ئەکەم. هەر بژیت. دەستخۆشیتان لێ ئەکەم ئەمە نمونەی بەرزی ڕەوشت بەرزیە کە ئینسان هەمیشە هەوڵدا شتێک بە خەڵک بدا کە حەڵاڵ بێ. هەروەڵا. زۆر جار تەمەن ئێستای تر جەوەکە گەرمەکە تا چەند ناڕەحەت دەبن یانی بەو گەرمایە ئیش کردن تەمەن لەبەر ئەم خۆرە یانی ناڕەحەتی. ناڕەحەتی خۆی هەیە هەموو ئیشێک بەس ئەم گەرمایە زیاد لە حەد ناڕەحەتمانەکە هەمووی بە عام. ناڕەحەتە. ئەرەوەڵا زۆریش. باش تا سەعات چەند ئەمێنەوە لێرە؟ وەڵا ئێمە تا بانگی ئێوارە. تا بانگی ئێوارە. بەڵێ. شەوان نامێنەوە ئەڕۆنەوە؟ هەنێکی تیا ئەمێنێتەوە بەس ئێمە عادەتەن ئەمان ئەم یەک دوو نەفەرە تا بانگی ئێوارە. باشە ئەمەوێ باسی دوو شت بکەین یەکێک لەوانە پەیاکردنی نانی حەڵاڵ ئەگەر ناڕەحەتیش بێ ئەمەی کە ئێوە ئەیکەن نانێکی حەڵاڵە دەستان خۆش بێ هەرچەندە ناڕەحەتیشە بەڵام وەکو ئەڵێن نانی حەڵاڵ ئەگەر زەحمەتیش بێ بەڵام چێژی زیاترە. وایە بە تاکید. تۆ چی ئەڵێی لەسەر ئەوە؟ وەڵای من یەک شتت پێ ئەڵێم پارەی حەرام ئەگەر بارستایی ئەم سەیارەی کە ئێستا دەستمان پێوێتی پێ هەوبێ وەک وایە نەوبێت چونکە حەرامە کاتێ ئەزانی یەکێک سەرزلێک دەستی بەسەر ئاگرێ ماڵی تۆشە دەستی بەسەر ئاگرێ ناتوانانی هیچی پێوە بکەی. زۆر کەس زۆر نمونەمان دیوە پەیایەکە بەڵام ڕەنگە بۆ نەخۆشی بۆ بەڵا موسیبەتی تر بێتە ڕێ و لەو ڕێگەیە نەوبێت پارەی حەڵاڵەکە سەلامەترە. ئەم تۆ ئەم هەموو عەزابە بۆیە ئەچێژی بۆی پارەکە حەڵاڵ بێت جەکە پارەکە حەرام بێت نەیکەی باشتر. ئێستا ئێوە دەبینم لێرە ئەم چەترەتان کردووە و سێبەرێک بۆ خۆتان لە هەمان کاتیشا خەڵکێکی زۆرمان هەیە لێرە بندیوارن مووچەیەکی بەلاش وەرەگرن و لە سێبەران جیاوازی ئەم دوو سێبەرە لە چیایە؟ ئەم سێبەرەیان فێنکترە خاڵە. ئەمەیان فێنکترە؟ ئا ئەمەیان فێنکترە بۆ ئێمە. باشە چونکە حەڵاڵترە. بەڵێ بۆ دنیامان فێنکە. باشە بە ڕەئی تۆ ئەو پارەیە بە حەڵاڵ ئەزانی بن دیوار وەرێگری؟ ئیشێک ئارەقی پێوە نەکەیتەوە حەڵاڵە پارەکەی؟ ئیتر ئەو پرسیاری ناوێ برا جوانەکەم وەڵا حەڵاڵ نییە. ئەوانەی کە بن دیوارن خۆیان حەڵاڵیان کردووە. عیلاجیش نییە عیلاجیش نییە کاکە عیلاجی هەیە بن دیوارە ئێوە عیلاجێکم پێ بڵێ با من لەگەڵتانا بیکەم عیلاجی نییە بن دیوار هەر هەیە لە هەموو وڵاتێک هەیە هەر ئەم وڵاتەی ئێمە نییە. بەس وڵاتان لە بەرامبەر شتێک بۆ نمونە خانەنشین بێ ئەمە قەینا ئەمە بن دیوار نییە بەس کەسێک کە توانای ئیشکردنی هەیە تەمەنی خانەنشینمان هەیە برا جوانەکەم خانەنشینمان هەیە فیشەکی نەتەقانەوە بە لیوا خانەنشینە باسی چی بۆم نەکەی براکەم فیشەکی نەتە بەخوا دالاسێکیشی نەتەقانەوە بەردی ناویشتە بە دالاسێکیش برا کاکە سڵاوت لێ بێ چۆنی باشی برای بەڕێز بەساغەوم جەنابیشت هەر لەگەڵم ئایشە بەڵێ ئەڕوەڵا لە سەعات چەنەوە لەگەڵ یانی دێ؟ وەڵای ڕۆژی وایە شەش و نیوە حەوتە حەوت و نیوە ئەو ناوەیە. یانی تەبەن ئەو کاتە دێن ئەمێ زووتریش هەڵسن ئا خۆتان ئەگەر بچین بۆ عەلۆ بێ پێنج و نیو هەڵسین پێنج پێنج و نیو هەڵسین بچین بۆ عەلۆ ئاڕ وەڵا. هەتا کەی ئەمێنەوە لێرە؟ وەڵا ئیتر بانگی ئێوارە ئیشمان بێ تا بانگی عیشاش ئەمێنینەوە هەتا ئەو کاتانە ئەمێنینەوە. زیاتر چی ئەهێنن؟ وەڵا ئیتر تەماتەیە و پیاز و پەتاتە و ڕسقانەیە یانی شتی وشکە زیاتر چونکە میوە گەرمایە ناتوانین زۆر زوو زوو سەرفی کەین. لەبەر گەرما ناتوانین. باسێکی ئەو گەرمامە بۆ بکە تا چەند ناڕەحەتتان ئەکا بە کاتی. دوو هەفتەیە زۆر زۆر گەرم بووە زۆر ئای بەڕاستی تینمان بۆ هاتووە دوو هەفتەیە لە ڕادە بەدەر گەرم بوو زووتر با دوو هەفتە لەمەوبێش باشتر بوو ئێستا زۆر زۆر گەرم بوو دوێنێ و ئیمڕۆ هەر زۆر زۆر گەرم بوو. ڕاستە تۆ لەژێر چەترێکای بەڵام ئەو تینی گەرمایە بە تایبەتی جادەکەش بۆتە هێنێ. وایە ئەڕوەڵا هەر بۆ دێت زۆر ئەم چەترەش ئەونی تر گەرماکە غار سەر سەرە ئیسفادەی نییە چەتر و سێبەر شتوێ ئیسفادەی نییە. تا ڕادەیەک سێبەرەکە تۆزێ باشە بەس هەر گەرمایەکی زۆری. باشترە ڕۆڵە بەس هەر گەرمە بەخوا گەرماکەی زۆر زۆر بەڕاستی. دەربارەی دەربارەی کاسپی حەڵاڵ ئەڵێی چی هەرچەنە ئێستا وەی ئێوە ناڕەحەتە بەس حەڵاڵە لەسەر ئەوە ئەڵێی چی؟ وەڵی کەسابەتی حەڵاڵ ئەگە پارەکەشی کەم بێ بەرەکەتی زیاترە تاوە کەسابەتی حەرام زر ڕۆژی وایە جانتای پارەش پیاکەی ئەگە بەرەکەتی نەبێت تەواو بێ بەس لەوانەیە لێرە ڕۆژی 10000 پیا بکەیت لەوانەیە بڵێم بەقەو جانتا پارەکە کە بە حرامی پیاکی زیاتر ئیسفادەی زیاترە و زیاتریش ئەمێنێتەوە تێگەی بەس کە کەسابەتی حرامە کرد بەرەکەتی شنامێنێ هیچ شناوێ بە هیچ. باشە قسەیەکم بۆ بکە دەربارەی ئەوەی کە ئێواران کە تەواو بن لێرە ئەچنەوە ماڵەوە تا چەند ئاسوودەی مورتاحی کە ئەوەی کە بەدەستی هێناوە مافی هیچ کەسێک نییە حەڵاڵ و زەڵالی بکات. زۆر زۆر مورتاحم یانی من کە ئیسراحەت کە سەرەخەمە سەر شتی بە شتی ئەخەوم یانی کوبا هیچ لە دڵما نییە ئیسراحەتم دڵ یەکیشم یەشان بێ ئاش یەکەمەوە یانی زیام لە یەکێسان بێ کەمم لە یەکێسان بێ زۆر زۆر ئیسراحەتم ئیشەکەم خۆم بێ قڕێ بێ سەرێشەیە تێگی کەس مدەت ناکا بەسەرتا زۆر زۆر ئیسراحەتم. ئەزانی لە دونیا ئێستا خەڵکێکی زۆر هەیە بە دوای ئەو ئاسوودەیە ئاگەرێک دەستی ناکەوێت. دەستی ناکەوێت دڵی وایە تووشیش بووە ناتوانێت کۆڵیشی لێ با ئەزانی چی کەسابەتی حەرام کە تووشی بووی کۆڵی ناتوانین لێ بەس چونکە ئێمە لە مناڵیەوە بە حەڵاڵی فێر بووین حەتا گەورەش بە حەڵاڵی فێرەبین. بەڵام ئاسوودەیەکی زیاتری لەگەڵە. زۆر ئاسوودەیەکی زیاتری لەگەڵە مورتاحیشی لەگەڵیە. ئەمە جگە لەوەی لە ڕووی دینیشەوە هەم لای خەڵکی ڕێزداری هەم لای خوایش زۆری پێ خۆشە هەرچەندە ناڕەحەت بی بەڵام کاسپەکەت حەڵاڵ بێ. وایە بەڕاستی چونکە لای خەڵک خۆشەویستیش کاسب حەبیبی خوای گەورەیە لای خەڵک خۆشەویستریت و تاوەکو بڵێی دانیشە بە ئیستعە پارە پەیاکەی زۆر فەرقی زۆرە. جەنابت لەسەر ئەوانەی کە لە بن دیواری سێبەرن لەگەڵ ئەم سێبەرەی ئێوە لەسەر ئەوە چیە؟ زۆری فەرقە زۆر جا ئەوانە هیچیان ناوێ بە هیچ دوا لە دوا ڕۆژیشا قەت باوەڕ ناکەم ئەو شوێنەی کە ئێمە ڕۆین ئەوان بڕۆن تێگەی چونکە ئەوان کەساب ژیانێک ئەکەن ژیانێکی سەرزارەکییە تێگەی ئەم دنیایە لەو دنیا چی ئەکەن وایە؟ ڕەنگە ئەمە مافی خەڵکێکی دیکە بێ کە ئەوان بە حەڵاڵ ئەزانن. وایە وایە مافی خەڵکی تر ئەخۆن یەکێ کەچی بەوی خۆشیان ئەزانن. دەی خوای گەورە ساغتان ئینشاڵا خوای گەورە بەرەکەت بڕژێنە بەسەرتان لە بەڵا و موسیبەت دوور. بەساقەوم یاخوا بەخێربێن سەر هەردوو چاوم بەخێربێن یاخوا. سلام علیکم. علیک السلام سەرچاوم یاخوا بەخێر. کاڵەکەی چ مەنتیقەیەکە؟ کاڵەکی شارەزوورە گیان بەڵێ. کیلۆی بە چەنە؟ کیلۆی بە 750 ئەمانە بازار نەردەیەتی بە پێی باش و خراپیەکەیەتی. ئەمەیان 750 یە ئەویان 750 یە بەڵێ. باشە ئەویشیان هەر شارەزوورە؟ هەردووکیان شارەزوورە. ئەگەر تۆزێ بسوڕی بەم دیوە. هەردووکیان کاڵێکی شارەزوورە. لە سەعات چەنەوە دێی بۆ ئەم ئیش کردن؟ ئێمە عادەتەن بەیانیان لە عەلوە بین. بەیانیان زوو بچینە شەش لە عەلوە بین. شەشی بەیانی بێ لە عەلوە گیان بەڵێ ئیتر دەبێت زووتر هەستی تا ئەو کاتە بگەیت چۆن هەتا شت کڕینە لە عەلوە تا تەواو بیت لە دوای ئەوە شەوانێ دەوری سەعات دە تەواو بی دێتە سەر جادە تا ئەکەوێتە سەعات دەوری دەی شەو دوانزەی شەو. ئەم ماوەیە جەو زۆر زۆر گەرمە تا چەند ئەو گەرمایە ناڕەحەتانەکە لە کاتی ئیشکردن؟ زۆر گەرمە زیاد لە حەد یانی لەسەر جادەیە کە موبەریدێ نەبێ فێنککەرەوەیەک لیا نەبێ زۆر گەرمە زیاد لە حەد ناڕەحەتە. بەڵام ئەوەی تیا ئیشەکە حەڵاڵە. بە تاکید وایە خۆشترە ماندووبوونێ تامێکی تری هەیە کەسابەت ئەگە حەڵاڵە هەرچەندە هیلاک بی بەلاو تۆ خۆشە هیچ کێشەیەکت نییە لەسەر ڕاستە گەرماتە بێ جاری وایە لەسانانە سەرمایەکی زۆرە بەڵام کەسابەت ئەگە حەڵاڵە هیچ کێشەیەکی نییە. ئەزانی خەڵکیەکەی ڕەنگە تاقەت نەبا ڕۆژێک ئاوا یانی وەکو ئێوە بێت مین ئێوە ڕاهاتوون لەسەر ئەم ئەم ناڕەحەتیە. شاگردمان نەبووە دە ڕۆژ بڕی نەکردووە دە ڕۆژ نەیتوانیوە بێ بە ناوەڵا چونکە یانی کاتت نییە مەجالت نییە. کەس هاتووە ئیشی کردووە لا من دە ڕۆژ نەیتوانیوە. نەیتوانیوە تحاملی نەبووە توێتی ناتوانم مەجالم نییە ناتوانم سوڕێمەوانێ. بەس تۆ عادەتت پێ کردووە؟ ئێمە زیاتر لە من خۆم تقریبا نزیکی دە ساڵە خەریکم. دە ساڵە هەموو ڕۆژێکت ئاوا؟ هەموو ڕۆژێ بە بەردەوامی. خوا لاشە ساغ بێ ئیشەڵا ئەو پاڵەیە ئەو پارەیە تەواو تەواو حەڵاڵ. یاخوا بەخێر بێن سەرچاوە. خەڵکێکمان هەیە ئیستا بینم تۆم چەترەت کردووە سێبەرێکە بۆ خۆت لە سێبەرە پارەی حەڵاڵ پەیا کەی خەڵکێکیش هەیە لە بن دیوارە دانیشتووە سێبەرە بەڵام پارەکەی ڕەنگە حەڵاڵ نەبێ. ئەوانەش هەیە. ئەم دوو سێبەرە چەندە جیاوازیان هەیە؟ زۆریشی جیاوازە هەم لەم دونیا هەم لە قیامەت جیاوازی زۆرە. چونکە ئەمە حەڵاڵترە قیمەتی چی هەر پارەیەکە بن دیوار بێت تۆ بە حەرامی وەرەگری قیمەتی نییە یانی هیچ قیمەتێکی نییە بۆ کوێ ئەڵێن بەرەکەتیشی نییە هیچ بەرەکەتێکی نییە دەچینەوە ژێر گڵەکە قابیلە لەوە زیاتر بۆ کوێ ڕۆ ئێواران سەعات چەند دەچیتەوە؟ سەعات دوانزەی شەو یەکی شەو ئەگەینەوە ماڵ ئێمە شەشی بەیانی چینەوە بۆ عەلوە دوان یەک دوانزە و یەکی شەو هەست تەواوە بی. یانی بەیانی زوو کە هەڵسای دەرچووی ئێوارە چووی تۆ یەکسەر ئەبێ بخەوی چون کات نەماوە. ئێوارەش ناگەینە ماڵەوە دوانزەی شەو ئەگەینە ماڵ شەشی بەیانی چینە عەلوە سەعات دە تەواو بین سەعات دە دێیتەوە سەر جادە یەکی شەو تەواو بی دوانزەی شەو تەواو بی دوانزە نەفسی شت هەستەرەوە بۆ عەلوە بۆ سەر جادە. دەستت خۆش بێ. یاخوا بەخێر بێن سەرچاوە. بەڕێزان وەکو کاکە باسی ئەکات ئەڵێ لە بەیانی سەعات شەشەوە ئەچین بۆ عەلوە تەمەن ئەبێ زووتر هەڵسێ پێنج پێنج و نێ بێ هەڵسێ خۆی ئامادە بکات تا شەش لە عەلوە بێ بۆی بەدوای بەرهەمی و ڕزقی باشا بگەڕێ دەڵێ تا سەعات دەوری یانزە لە ئیشین یانزەی شەو تا سەعات دوانزە چێتەوە بۆ ماڵ دوای ئەوەی دیسان پێویستی بە ئیسراحەتە ئەخەوێت شەشی بەیانی یانی لە کۆی 24 سەعاتەکە شەش سەعاتی خەوە باقیەکەی 18 سەعاتی لە ئیشکردنایە ئەم پارەیە ئەم ڕزقە جیاوازی زۆرە لەگەڵ ئەوەی کە لە بن دیوار دانیشتوە یاخود پارەیەکی حەرامی هەیە ئەم ئەو کاتێک کە ئەخەوێ ئاسوودەیە و بەرەکەتی ئیشەکەشی زیاترە، ئێمە وەکو موسڵمان ئەو قەناعەتەمان هەیە، چونکە ماندووبوونە ئارەقی نێوچەوانی خۆیەتی، دەڵێ خەڵکمان هەبوو شاگردمان هەبوو دە ڕۆژ تەحەمولی نەکردووە لەگەڵ ئەم ئیشەی ئێمە، بەڵام ئەمان لەسەر ئەم ناڕەحەت و ناخۆشە ڕاهاتوون، بۆیە کاسپی حەڵاڵ لەم سەردەمایە کە دەڵێن ناڕەحەت و گران بووە ئەوەیە مەسەلەکە. هەوڵێکی زۆر ئەدەن ڕزقێکی دیاریکراویشیان دەست ئەکەوێت بەڵام لەبەرئەوەی حەڵاڵە دڵی پێی خۆشە بەرەکەتیشی زیاترە خوای گەورە بەرەکەت بخاتە ماڵی هەموو ماڵێکی حەڵاڵ ئەوانەی کە کاسبی حەڵاڵەکەن و بیشمان پارێزێت لەوەی دەستمان بچێتە ناو پارەی حەرامەوە بەرنامەیم جارەم پێشکەش کردن تا بەرنامەیەکی تر بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ.